جارێکی تر ئاوی ئیجە دەبێتەوە بە گۆڕستان. لە کاتێکدا جەستەی بێ ڕۆحی ئایلانی کوردی بووەتە دروشمی ئەو کۆچبەرانەی کە بە ئومێدی ژیانێکی کامەرانتر لە وڵاتەکەیان ڕادەکەن، لەم هەفتەیەشدا جەستەی خانەوادەیەکی تر بووە خۆراکی ماسیە بێڕەحمەکانی ئاوی ئیجە. خنکانی ئەو خانەوادە پێنج کەسیەی کە دایک و باوکەکەم مامۆستا بوون لە تورکیا، نموونەی بەرچاوی ئەو زوڵمەیە کە حکومەتی تورکیا بەرامبەر بە هاوسۆزانی بزاڤی خزمەت ئەنجامی دەدات. حوسێن مادەنی تەمەن 40 ساڵ، مامۆستایەکی لێهاتووی فیزیا بووە، خێزانەکەیشی، نوور مادەنی تەمەن 36 ساڵ، مامۆستای سەرەتایی دەبێت. ئەم خانەوادەیە لە شاری قەستەمۆنڵوی تورکیا کە ژیانیان بەسەر دەبرد و خاوەنی سێ منداڵ بوون بە ناوەکانی، نادیرەی سیانزە ساڵ، بەهاری 10 ساڵ و فەرەیدوونی حەوت ساڵ. ئەم خانەوادەیە بەهۆی نزیکیان لە بزاڤی خزمەتەوە لەلایەن حکومەتی تورکیاوە بە بڕیاری، بڕیارنامە لە جێی یاسا، کەهەکە، لە کارەکانیان دوورخرانەوە و دواتریش بڕیاری دەستگیرکردنیان بۆ دەرچوو. دوای ئەوەی بۆ چەندین جار پۆلیس دەچێتە ماڵی مامۆستا حوسین بۆ ئەوەی دەستگیری بکەن، بە ناچاری و لە تاو ئەوەی منداڵەکانی بێناز نەبن، مامۆستا حوسین دەست دەکات بە خۆشاردنەوە، بەڵام باری دارایی بەرەو تەواوبوون دەچوو. دوای داخرانی زۆربەی دەرگاکان بەڕوویدا، بە ناچاری مامۆستا حوسین تەنها یەک رێگای لەبەردەمدا دەبێت، ئەویش گرتنەبەری رێگای مەرگ بوو بۆ گەیشتن بە ئازادی. مامۆستا حوسین ئەو پارەیەی کە پێی مابوو لەگەڵ کۆمەڵێک پارەی تر کە لە هاوڕێکانی قەرز کردبوو، توانی یەختێکی کۆن بکڕێت و لەگەڵ خانەوادەکەیدا ملی رێگای هات و نەهات بگرنەبەر. ئەوان ئامانجیان ئەوە بوو بە دەریای ئیجەدا بگەنە دوورگەی میدیلی لە یۆنان. خانەوادەی مامۆستا حوسەین ئاماژە بەوە دەکەن کە کۆتا جار نامەیەکیان لە کوڕەکەیانەوە پێگەیشت و لێی نووسرابوو، لایتەکەمان بینی و ئێستا بەرەو دوورگەکە دەکەوینە ڕێ. دوای 20 ڕۆژ لەم نامەیە، هەواڵی ئەوە بڵاودەبێتەوە کە لاشەی منداڵەکان لە کەناراوەکانی لێسڤۆس پلاژ دۆزراونەتەوە. بەهۆی ئەوەی ئاوی دەریاکە کاریگەری کردبووە سەر لاشەی منداڵەکان، پزیشکە یۆنانییەکان پشکنینی دی ئێن ئەیان لە لاشەی منداڵەکان وەرگرت. جێی ئاماژەیە تا ئێستا لاشەی مامۆستا حوسەین و نوری خێزانی نەدۆزراونەتەوە و گەڕان بەدوای لاشەکانیاندا بەردەوامی هەیە، بەڵام دەرەنجام ئەوانیش بوونەتە قوربانی ئەو زوڵمە ناکۆتایەی کە بەرامبەر بە بزاڤی خزمەت ئەنجام دەدرێت.